سڵاوی خوای گەورەتان لێ بێ بینەرە بەڕێزەکانم، خۆشحاڵم لە بەرنامەیەکی پەروەردەی تایبەت لەگەڵتاندا دەبم. ئیمڕۆ لە شاری هەولێرین لە پەیمانگای هایرۆکین باس لە بابەتێکی گرنگ دەکەین تایبەت بۆ ئەو منداڵانەی کە ناهاوسەنگی هەستەوەرەکانیان هەیە، بۆ واتایی کە هەستیاری زۆریان هەیە بە دەنگی بەرز، بە بینین یاخود بە بەرکەوتن، بە بۆنکردن یاخود پێچەوانەکەی کە زۆر بێ هەستن بەرامبەر ئەم هەستەوەرانە. کاتێک منداڵێک دەبینین کە دایمەن منداڵێکی چالاکە، لەگەڵ ئەوەشدا وزەیەکی زۆری پێیە، ئۆقرەگرتنی زۆر لاوازە، زۆر جار یەکێک لە ڕێگە چارەکانی کە بەکاری دێنن بە تایبەتی ڕێگا چارەسەرکاریەکی تازەیە لە جیهاندا، ئەویشیان پێی دەوترێ ڕێگا چارەسەرکردن بە میوزیک، بە واتای بۆ نمونە ئەم بێ ئۆقرەیی و وزە زۆری و سترێس و ڕاڕایی ئەم منداڵە هەیەتی بە میوزیک چارەسەر بکرێت، بە میوزیک منداڵەکە هادی بکرێت، یاخود منداڵەکە زۆر منداڵێکی بێ جوڵە و منداڵێکی تەپ و بێ تاقەتە بەردەوام دەتوانین بۆ نمونە بە هەمان شێوە لە ڕێگەی میوزیکەوە بە منداڵێکی ئەکتیڤ و چالاک بیگۆڕین کاتەکانی. بۆ ئەم مەبەستە سەردانی مامۆستا دانەر دلاوەرمان کردووە کە چارەسەرکاری میوزیکە لە پەیمانگای هایرۆکن. سڵاوی خوای گەورە لێ مامۆستا گیان. سڵاوی خوا لێوەش بێ، زۆر زۆر بەخێر بم بۆ پەیمانگای هایرۆکین. ئێمە وەکو پسپۆڕانی میوزیک هەستاوی بە جۆرە میوزیکێک لە ناو ئەو دنیای منداڵان کە هەیە، بە تایبەت ئەو منداڵانەی کە ناکامن، بەنمونە جوڵیان زۆرە یاخود شتێک، جۆرەها بابەت دەگرێتەوە کە منداڵی مەسەرەن هار و هاچ یاخود منداڵێک کە شێوازی قسەکردنی نەتوانێت دەربڕین بکاتن، ئێمە بە میوزیک چارەسەری دەکەین. زۆر باشە مامۆستا، ئاماژەت بۆ کرد، یانی کەواتە ئەم ڕێگە چارە بۆ منداڵێک دەبێت کە دەربڕینی نەبێ، هەر لە دەنگ کردنەوەی نەک دەربڕینی پیت، کاتە توانی بە میوزیک دەست پێ بکەین وایە؟ یاخود منداڵێک کە جوڵەی زۆر بێ، دیسان منداڵەکە جوڵەی کۆنترۆڵ بکرێ، یاخود منداڵێکی سترێس و منداڵێک بە ئۆقرەگرتن و شتی لاواز بێ لە ڕێگەی میوزیکەوە هادیی بکەینەوە؟ دەمەوێت ئاماژە بۆ بکەم، بەڵێ ئەو منداڵانەی کە بە نمونە زۆر زۆر حەڕووکن دەتوانین بە میوزیکی slow چارەسەریان بکەین. زۆر باشە. ئەو منداڵانەشی کە زۆر slow ن، یعنی زۆر خاون هەم لە جوڵەکردن هەم لە قسەکردن هەم لە دەربڕینی وشەکان، دەتوانین بەو جۆرە میوزیکەی کە مەسەلەن خێرای ریتمەکەی زۆرە کە تەئسیر لە دڵ و هەناسەدانی ئەو کەسەش دەکاتن، ئەو مناڵەش دەکاتن، بەو ڕێگایە چارەسەری بکەین. زۆر باشە، کەواتە ئەو دەتوانی بۆ تەواوی منداڵانی خاوەن پێداویستی و دەچنە ژێرباری خاوەن پێداویستی تایبەتەوە، یاخود بۆ منداڵێکی ئاسایش دیسان ئەم ڕێگا چارەیە بەکار بهێنرێت؟ خۆی ئەم میوزیکە تایبەتە بە بەو مناڵانەی کە بە نموونە ناتوانن جوڵەکانیان کۆنترۆڵ بکەن یاخود قسەکردنیان یاخود مناڵی ناتەندروستن، ئەوە زیاتر بۆ ئەو مناڵانە بەکاردێتن و بۆ مناڵانی ئاسایش بەکاردێت، بەڵام ئەم ڕێگەیە ینی تایبەتە بەو مناڵانە. زۆر باشە، بۆ نمونە منداڵێکمان هەیە تەمەنی 4 ساڵ یاخو کەمتر یاخو سەرتر، کە دەبێ منداڵ بۆ نمونە لە تەمەن 4 ساڵی هەر هەموو قسەیەک بزانێت، تەنانەت ئەو ڕووداوانەی بەسەریشی دێ بتوانێت وەکو چیرۆک بیگێڕێتەوە. هیچ دەنگ دەرکردنێکی نییە، هیچ قسەکردنێکی نییە، ینی بڵێ تەنانەت توانێت دەربڕینی پیتێکیش نییە. ئێمە بۆ نمونە لە ڕێگەی میوزیکەوە ئەگە بە شێوازێکی کرداری بێ یاخو بە شێوازی ڕوونکردنەوە پێمان بڵێ چۆن یەکەم هەنگاو دەست پێ دەکەین لەگەڵ منداڵەکە؟ ئێمە لە کاتی قسەکردن بە نمونە مناڵێک کە دەچێتە قوتابخانە یاخود لە ماڵەوە کە مەسەلەن وشە فێر دەبێت بەسەر یەکەوە نابێت، چۆنی باشی ناوچیە بابە دایە، بەنمونە ئێمە دەبێت ئەو شتانە بکەینە بڕگە بڕگە. بەنمونە چۆنی، ئێمە دەتوانین لە ڕێی میوزیکەوە ئەوانەی کە ناتوانن وشەکان دەرببڕن لە ڕێی میوزیکەوە ئەو شتە ینی بۆ منداڵە بگەێنین، چونکە میوزیک کاریگەری ڕاستە خۆی لەسەر دەرونی هەر کەسێک هەیە. دەتوانین بەنمونە بە practice بەنمونە ئەو شتەی ڕوونکەینەوە. ئەگەر بەنمونە منداڵێک بیەوێ یەکەم وشە فێری بکەین دایە، باشە. دایە بۆ شارەکانی مۆسیقاکەی لەگەڵ ئەوەکەی منداڵەکە بەرامبەر دەبێت لەگەڵیشی بیڵێیتەوە خۆت بە نمونە ئێستا من کە لێرە ئەو ئەو شتە مەسەن پسپۆری ئێمەیە بە نمونە ئەو میوزیکە کە دەژەنین لەگەڵیش دەبێت بیڵێین بۆی منداڵەکە هەم بە practice هەم بە قسەکردنیش گوێی لێ بێ زانێت چییە. زۆر باشە مامۆستا بۆ لە ماڵەوە بە تایبەتی و خێزانانی کە دەستیان بە سەنتەر و بە ناوەندی ڕاهێنان و ئەوانە ناگا ئالەتێکی مۆزیکە نییە ئەگەر هەش بێ ینی بۆ منە زانستیانە پێی نازانین بۆ نمونە خێزان ئەگەر ئەم ئالەتەشی لە بەردەستی نەبێ لە ڕێگەی چ شتێشکەوە ینی بڵێ هەوڵدا هەمان کرداری لە هەمان کردار بە نمونە ئێمە هەمومان ئامێری سمارتمان هەیە زیرەک بە نمونە دەتوانین لە ڕێی ئەو ئامێرانەوە بەکاری بێنین. شاشە. ئا بالضبط. ئا زۆر باشە. بەڵام نەک ئەوەی کە بەردەوام بێتە خوێک چونکە دەمەوێت ئاماژە بە شتێک بکەم ینی هەموو مرۆڤەک بە تایبەت منداڵ پێویستە لە یەک سەعات زیاتر ینی خەریکی نەکەین بە میوزیک. بە میوزیک. چونکە ژیانی ژیان هەر تەنها میوزیک نییە. ینی سەعاتێک زۆر زۆر کافیە بۆی کە بتوانیت ئەو مناڵە تێبگەێنین لە کاتی قسەکردن بۆ نمونە لە کاتی هەر شتێک سەعاتێک زۆر باش سەعاتێک زۆر باشە ئێمە دایکە بۆ نمونە ئێستا بەم ئالەتی مۆسیقایەکمان دایە وایە بەڵام لە ماڵە دایکە دەتوانێت هەمان بڕگەکردنی لێ بکاتەوە وای لێ بکات دنیاکەی منداڵی منداڵەکە بەرێتەوە هەمان ئەو دنیای کە مۆسیقاکە لێ دراوەتەوە. ڕێک ئەوەیە ئینجا ئێمە بۆ ئەو شتانەش مەسەلەن چارەسەرمان هەیە. بە نموونە هەر ئەگەر بمانەوێتن لە ڕێی ئاماژەی ترەوە بە نموونە ئەو مناڵە فێر بکەین تەنها میوزیک نییە بە نموونە پێلاکێشانی ئەو ئەو مێزەی کە لە بەردەمتە یاخود بە چاپڵا یاخود زۆر شتی تریش هەیە بە نموونە ئەو دەکەوێتەوە سەر ئەزموونی ئەو کەسەی کە ئایا قسەی لەگەڵ دەکات چۆن چۆنیە. زۆر باشە بۆ بۆ واتای بۆ نمونە منداڵێک لێرەیە ڕاهێنانە مێزێکمان لەبەر دەستدایە یاخود دایکەکە هەر لە ئەو ئەدەواتێک کە بۆ نمونە لە ماڵەوە منداڵەکە لەگەڵیەتی یەک ڕێک بۆشایی بڵێ دایە وایە مێزەکە یاخود بە شێوازی چەپڵە لێدان ئەمە بۆ واتای ئەم ڕێگا ڕێگاکی سرنجڕاکێشە یاخود ڕێگایەکیشە لە ڕێگەی توێژینەوە ئەوانە سەلمێندراوە کە ڕێگایەکی زۆر خێرایە بۆ ئەوەی بۆ نمونە یەکسەر بەرکەوتەیەکی تەواو لەگەڵ ئەکتیڤ بوونی خانە دەماریەکانی مێشک بێ بۆ منداڵەکە. ئەوە دەمویست لێرە ئاماژە بە شتێک بدەم کە میوزیک زمانێکی جیهانیە ڕاستەوخۆ کاریگەری لەسەر هەموو مرۆڤێک هەیە بە تایبەت لە چ ڕووێکەوە بە نمونە مرۆڤەکان کەوتون مرۆڤ حەزی لە کاتی بەیانیان گوێ لە میوزیک بگرێ ئارام دەبێتەوە بۆ نمونە زیاتر شتەکانی ئەو ڕۆژێ وەردەگری مرۆڤ دەیەوێت لە کاتی وەرزشکردن بە نمونە لە کاتی وەرزشکردن کە گوێ لە میوزیک ڕادەگری دەتەوێت گوێ لە میوزیکێک ڕاگری کە لەگەڵ ئەو وەرزشە مەسەلەن contact بکاتن چۆن میوزیکێکی سەریع ینی ئەکەیتە ناو headphone ەکەت و گوێ لێ ڕادەگری بۆی بتوانانی ڕاکەی لەگەڵ active بی ینی زیاتر ئینێرژی وەگری بە نمونە هەیە لە کاتی ناخواردن حەزی لێ گوێ لە میوزیک بێت زیاتر لەوانە ئیشتیهای ناخواردنەکەی بێت کەواتە میوزیک چارەسەرێکی گشتگیرە بۆ هەموو بۆ هەموو شتێک کە لە دەوروبەری ئێمەدا هەیە. بەڵام تایبەتمەندی منداڵەکە لەبەر چاو دەگیری یاخود میوزیکێکی تایبەت هەیە بۆ نمونە بۆ ئەو منداڵانەی کە گرفتی خواردنیان هەیە بەڵێ بەڵێ میوزیکێکی تایبەت هەیە کە بۆ نمونە لێ بدرێ یاخود تایبەتمەندی منداڵەکە دیاری دەکەن کە چۆن ئێمە مۆزیکێک ئێمە لێرە لەو سەنتەرە کە کار دەکەین بەڵێ. سەرەتا ئەو میوزیکەی کە خۆم دەمەوێتن دەیژەنم ئەوە سەیری reaction ی ئەو مناڵە دەکەم بزانم reaction ی چۆنە بە نمونە شەرت نییە ئەو میوزیکێ من دەیژەنم ئەو مناڵە بەدڵی بێت باشە بە نمونە ئەمن میوزیکێک عەزف دەکەم بە نمونە کوردیە باشە ئەو مناڵە لەوانەیە حەزی لێ نەبێت کاریگەری نەبێت هیچ reaction ێکی نەبێت بەرامبەرم بەڵام کە دەیکەمە میوزیکێکی مناڵانە ئەو یەکسەر بە نمونە بەرامبەر من ڕێک contact دروست دەکات ڕاستە دەتوانم ڕێکێشم بەتایبەتی ئێستا میوزیکی کە تایبەتن بە کەناڵی ئافەرین ماشەڵڵا ئەوە زۆر زۆر باشە زۆر زۆر باشە ئەوە یەک لەو کەناڵانەیە کە ئەنی منداڵانێکی زۆر ئاوێتەی موزیک بوون بزەبت ئێمە تەنانەت لە زۆر شوێنیش ینی دەبینیت وای لێ هاتووە تەنانەت ناو سیارەکانیشمان دەبێت. ئەو گۆرانیانەی کەناڵی ئافەرین بەڵێ بەڵێ ینی وامان لێ هاتوو خۆمان ئیسفادە لەو لەو شتانە دەکەی کە ئەوان دایدەنێن. بەڵام یەک شتێک بۆی ئەم قسەی لەسەرمان نەکەی ئەمە بەو واتای نا تۆش هەمان تێبینیت گوت کە باسی میوزیک دەکەین بەردەوام منداڵ هەموو ڕۆژێک لە کاتی ناخواردنە شاشەیەکی بەرامبەر بێ لە کاتی خەوتندا هەر ئەوە بە واتای ناکە منداڵ شاشەی بەکار بێنێت چونکە ئەمە لە بەرنامەکانی پێشتردا ئاماژەمان بۆ کردووە کە بەکارهێنانی شاشە بە تایبەت بۆ خوار سێ ساڵ چ کارەساتێک لە دواکەوتنی ژیری منداڵەکەدا ئێمە باسمان کرد باسمان کرد کە هەر. پێداویستیەکی ڕۆژانە کە بۆ مناڵ دابین دەکەی ئەبێ وەختی بۆ دابنیت بە تایبەت ئەو smart smart مەسەن ئایفۆنە یان ئایپادە یان هەر شتێکە کە مناڵ بەدەستی بێتن یاخود میوزیکە یاخود تەلەڤزیۆنە یاخود ئەو ئەو ئەشیانەی کە خۆی ئیشی لەسەر دەکاتن ئەبێ کاتێکی مەحدودی بۆ دانێ بۆی هەموو تەرکیزی نەکەوێتە سەر ئەو شتە بەنمونە ئەگەر ئەمن هەموو ڕۆژێک ئەو ئالەتی خۆم ئەو ئامێری خۆم لەبەردەم ئەو مناڵە دانێم بەکاری بێنێت کەواتە ئەو مناڵە ئاگای لە هیچ نا هیچ خولیاشی نامێنێت بۆ دەبێ وای لێ بکەی دەبێ وای لێ بکەی بە تامەزرۆ بێت بە تامەزرۆ ڕێک ئەوەیە وای لێ بکەی منداڵەکە بە ئیشتاقەوە کاتی ڕاهێنانەکەی بێ بە میوزیکەکەی بیکە بۆی زۆر چاوەڕێ بکاتن بۆ نمونە بڵێ سعات ئەوەندە بۆ ئەوەندە تۆ میوزیکت هەیە دەبێ ئەوا بوەستێت بۆی بڵێ ئەم سعات ئەوەندە دەبێ حازر بم میوزیکم هەیە نەک کە سعاتەکەی خۆیان بابە میوزیکەکە هەموو ڕۆژێک دەکرێت مەسەلەن ئەو خواردنە یان مەسەلەن ئەو شت ئەو هەر ئەو شتانێک کە لە دەوروبەری منداڵەکەی دەبێ وای لێ بکەی بە تامەزرۆوە چاوەڕێی ئەو شتە بکاتن زیاتر ئیسفادەی هەیە. زۆر باش مامۆستا ئاماژەمان بۆ کرد بۆ نمونە منداڵێک گرفتی دەربڕینی پیتی هەیە یان دەنگ دەنگ دەرکردنی هەیە بۆ نمونە وشەی دایەمان هێنا و چۆن لە ڕێگەی میوزیکەوە یاخود بە پێکێشانی مێزێکەوە بە یاخود بە چەپڵە لێدان چۆن فێری دەربڕینی وشەکەی بکەین بەڵام منداڵێک وشە دەردەبڕێ بەڵام قسەکردنی گرفتی هەیە یانی ئەوەشیان هەیە بۆ نمونە چارەسەرکردنی گوفتاری دیسان بە هەر بۆ میوزیک بێ؟ یەکەم جار کە هاتمە پەیمانگای هایرۆکین تووشی ئەو گرفتە بووم بە نمونە مناڵێک چارەخوازێک لێرە بوو کە نەیدەتوانی قسە بکاتن یاخود دەیتوانی بەڵام دەترسا زۆر سیر بوو ئەو مناڵە کاتێکی ویزبێتی منداڵەکە بۆ خۆی قسەی کردو بەڵام کاتەکانی ئەو کاتەکە ئەو کاتەی مەسەلەن مەسەلەن ئەو کاتەی کە چواردەوری قەرەباڵغ دەبوو نەیدەتوانی قسە بکات دەترسا با ئەمن یەکەم ڕۆژ کە هاتم ئەو تووشی ئەو حالەتەی بووم بە ئامێرەکەی خۆم زۆر لێ نزیک بوومەوە ئەو دەگەڕا دواوە یعنی هەرچەند من لێ نزیک دەبوومەوە ئەو هەر دەگەڕاوە دواوە بەڵام بە میوزیکەکە پێم وت وەرە لەگەڵ کە ئەسم کرد وتم وەرە خۆشم بە ینی بە وتن پێم وت وەرە ینی یەکسەر reaction ی گۆڕا گوتی هەرچەندە لەفزەکەی زۆر باش نەبوو بەڵام وتی وەلا ئەوهایەکی کرد ئەوە زۆر باش بوو یعنی ئەو دایک و باوکێک ئەو مناڵەشیان هێنا بۆ ئێرە باوەڕکە ینی دڵیان زۆر زۆر خۆش بوو وتیان یەکەم جارە ینی ئەو مناڵی ئێمە ئامادەی ئاڕێک ئەوە قسە بکات و تەنانەت مناڵەکەی لات ئامێرەکەی بلی بەدەستەوە گر بوو ئەوە ینی عەسپی دەکرد حەزی لێ بوو ئەوەی ئەوە یەک لە ئەو شتانە بوو کە بلای منەوە زۆر زۆر تایبەت بوو لە یەکەم ئیش کە توانیمان شتێکی ئاوا. مامۆستا باسی کاریگەری بۆ نمونە میوزیکمان کرد لەسەروی بۆ نمونە چەند کاریگەرێکی باش هەیە بە تایبەتی لەگەڵ دنیای منداڵان بۆ تێکەڵبوونی لەگەڵ سروشتی منداڵەکە ئایا ئەگەر میوزیک ینی بە شێوازێکی گشتی تەماشای بکەین کاریگەریەوەی هەیە کە بۆ خانە دەمارەکانی مێشک یاخود هیچ جۆرە هۆڕمۆنێک هەیە کە تایبەت بێ بۆ نمونە لەگەڵ گوێگرتن لە میوزیکێک بتوانرێت دەربدرێت و ئیسفادەی لێ بکەین؟ دەست خۆش بۆ پرسیاری ئەو پرسیارە کە زۆر زۆر گرینگە لە ناو ئەو بابەتەی ئێمە music therapy ئێمە لە چارەسەری میوزیک دابشمان کردو چەند ئاستێک و مەسەرەن بە چەند شێوازێکی جیاواز باشە ئەوانەی کە ئێمە جیا دەکاتەوە لەو ئیشەکەی بە نمونە وەکو باسمان کرد میوزیکێکی خێرا و ڕیتمێکی سەریع ئەوە وا دەکات کە لێدانی دڵت بەهێزتر بکات و هەناسەدانت زیاتر بێتن باشە وا دەکات کە هۆرمۆنێک دەردەدات پێی دەڵێن هۆرمۆنی ئیرۆفین باشە ئەو هۆرمۆنە وەکو دەرمانێکی ئازارشکێنی سروشتیە ینی بەبێ بەکارهێنانی هیچ حەبوو هیچ شتێک هیچ وا دەکات ینی ئەو مرۆڤە ئارام بێتەوە ئەو ینی وەکو ئازارشکێنێک بەکاردێت. مامۆستا دانەری بەڕێز زۆر سپاس بۆ زانیاریەکانت. بابەتێکی تازە بوو سەبارەت بەوەی کە بۆ من هەر پێمان بێ لە جیهانیشدا ئەمەیان جۆرە چارەسەرکاریەکی تازەیە. زۆر بەخێر بێن ئاسکە خان. زۆر سپاس. سوپاس بۆ ئەو بەرنامە جوانە. سوپاس بۆ ئەوەی کە واتان کرد ئێمە زیاتر بچینە ناو خەڵک لە ڕێی ئەو پرۆگرامە تازەی کە دەمانەوێت بە جیهانی مناڵانی بناسێنین. دووبارە زۆر سپاس. سپاس بۆ ئێوەش. بینەرانی بەڕێزم لێرەدا هاتینە کۆتایی بەرنامەی ئەم جارەشمان. سپاس بۆ هاوکاران، سپاس بۆ مامۆستا دانەر، سپاس بۆ پەیمانگای هایرۆکین تا بەرنامەیەکی تر پێتان شاد دەبمەوە. خواتان لەگەڵ.